ڤایرۆسی کۆرۆنا ڕۆژ بە ڕۆژ مەترسیەکانی لەسەر جیهان و هەرێمی کوردستان زیاتر دەکات و هەرێمی کوردستان تەنها لە ماوەی مانگێک ڕێژەی توشبووانی گەیشتۆتە 99 حاڵەت و دوو حاڵەتی مردن تا ئێستا تۆمار کراوە. لە پێناو پاراستنی تەندروستی خۆت و خێزان و هاوڵاتیان بە هەموومان پابەندی ڕێنماییەکانی خۆپاراستن لە ڤایرۆسی کۆرۆنا بین. ئەگەرچی تا ئێستا ڤایرۆسەکە لە هەرێمی کوردستان وەک حاڵەت سەیر دەکرێت، بەڵام هەروەک لایەنی پەیوەندیدار دەڵێن ئەگەر بێت و خەڵک و هاوڵاتی پابەند نەبن و لە ماڵەوە نەمێننەوە، ئەوە کۆڤید 19 دەست دەگرێت بەسەر هەرێمەکەمان. هەربووە مامۆسایەکی ئاینی لە شاری هەولێر دەڵێت پابەندبوون بە ڕێنمایە تەندروستیەکان ئەرکێکی شەرعیە و موسڵمانان ناکرێت پابەندی نەبن و پشتگوێی بخەن. دەبێت خەڵکی مسلمان بە تایبەتی خەڵکی ملتەزیم زیاتر پەیوەست بێ بەم بڕیارەتانی کە لە وەزارەتی تەندروستی دەردەچێت لە وەزارەتی ناوخۆ لەبەرەوەی بۆ سوودی خەڵکەکەیە. دیارە ئەم پابەند بوونەش چینە کاتێکی وەختیە. خوانەخواستە ئینسان ئەگەر بێت و بچێ مەسەلا نەخۆشێک بێ بچێتە جێژکە پێغەمبەری خوازم سمداوە لێ کردوین کەوا کەسێکی ساغ نەخۆش نەچێت ناو کەسە ساغەکان. بۆیە دەبێت ئینسان ئێمە هەست بە مەسئولیت بکەین. ئەو شتانی کە پێمان گوتراوە پابەند بیت پێوە لەبەر ئەوەی بێمە بۆکو بەلایەنێکی شەرعی دەزانین. پابەند بوون بەو ڕێنمایانە کە سوودی خەڵکی تێدایە، سوودی گشتی تێدایە، سوودی موجتەمەع و کۆمەلگای تێدایە، شارەکەمانی تێدایە، وڵاتمانی تێدایە کە ئێستاەوە لە هەموو جیهانی ژوایر نەکرد لێرە. بۆیە من لێرەوە داوا لە هەموو برا مسلمانێک و هەموو خوشکێکی مسلمان دەکەم زیاتر پەیوەندی پابەند بن بەو ڕێنمانەیەکە دەردەچێت. وەزیری تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان دەڵێت لە ئێستادا ڤایرۆسی کۆرۆنا گەیشتۆتە ناو کۆڵان و گەڕەکەکان. وەزیری تەندروستی ئاماژەی بەوەش کردووە ترسی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنای کۆڤید 19 لە قۆناغێکی مەترسیداردایە. ئێستا تەنها گەشتیار هۆکار نییە بۆ بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا، بەڵکو ڤایرۆسەکە لە ناو کۆمەلگادا هەیە و هەر بەریەک کەوتونێک و یەکتر بینینێک ئەگەری توشبوون و بڵاوبوونەوەی هەیە بەبێ ئەوەی بیزانیت. هاوڵاتیانی خۆشەویست، ئاگادار بن ترسی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنای نوێ کۆڤید 19 لە قۆناغێکی مەترسیداردایە و ئێستا تەنها گەشتیار هۆکار نییە بۆ گواستنەوەی. ڤایرۆسەکە لە ناو کۆمەلگادا هەیە، هەر بەرکەوتن و یەکتر بینینێک ئەگەری توشبوون و بڵاوبوونەوەی هەیە بەبێ ئەوەی بیزانین. تاکە ڕێگە بۆ کۆنتڕۆلکردن دانیشتنە لە ماڵ و دوورکەوتنەوەیە لە بەرکەوتنی هەر کەسێکی تر. پابەندبوونی هاوڵاتیان کوردستانمان دەپارێز. شارەزایان دەڵێن هەفتەی ڕابردوو لە عێراق پێی دەوترێت هەفتەی تەشەنەسەندنی کۆرۆنا. هەفتەی داهاتووش بە مەترسیترین هەفتە هەژمار دەکرێت و پێی دەوترێت هەفتەی نخرۆبوون. هەربووە دەبێت لەمڕۆوە خەڵک و هاوڵاتی زیاتر پابەندی مانەوەیان بن لە ماڵەوە تا وەک وڵاتانی ئێران و ئیتاڵیامان لێنێت. عیمران ئەمیر، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.